Slav Havren, لە ئەمانەیەدا باسی ئۆبجێکتێکی تری مایکرۆسۆفت ئەکسس داتابەیس دەکەین کە ئەویش فۆرمە. بابزانین فۆرم چییە؟ فۆرم ئۆبجێکتێکی داتابەیسە کە دەتوانرێت داتای تێدا داخل بکرێت و هەروەها گۆڕانکاری لە داتادا بکات و شێوازێکی جوان بە نیشاندانی داتاکان بدات. و هەروەها ئێمە دەتوانین بڵێین فۆرم بەکاردەهێنرێت بۆ کۆنتڕۆڵکردن و دەستبەسەرداگرتنی داتاکان بە ڕێگەیەکی ئاسان و هەروەها دەشتوانین بڵێین ئاسانکاری دەکات بۆ بەکارهێنەرەکە لە بەڕێوەبردنی داتابەیسەکە. و لێرەدا بە کورتی دەڵێین فۆرم بۆچی مەبەستێک بەکاردێت و گوتمان داخڵکردن و گۆڕانکاریکردن لە داتا و هەروەها نیشاندانی داتا و هەروەها پرێنتکردنی داتا. و دواتر ئێمە جۆرەکانی فۆرممان هەیە. فۆرم بە شێوەیەکی گشتی دەکرێت بە دوو بەشی سەرەکیەوە کە ئەویش کۆڵمنەر فۆرمە و هەروەها تابولەر فۆرمە. کۆڵمنەر فۆرم واتە لە ئەم فۆرمەدا ئێمە تەنها یەک تۆمارمان نیشان دەدرێت. بۆ نمونە ئێمە ئایدی یەکمان هەیە، فولنەیمەکەی خاوکارە و جێندەرەکەی ئەیجە و دیگریەکەی 45. ئەو تەنها ئایدی یەکم نیشان دەدا. ئەگەر هەزار ئایدی ترم هەبێت تەنها ئایدی یەکم نیشان دەدا. ئەگەر نەکستم کرد ئایدی دووم نیشان دەدا و ئایدی یەک دیار نامێنێت. بەڵام لە جۆری دووەم کە تابولەرە لەم شێوازەدا زیاتر لە یەک تۆمارم نیشان دەدرێت. بۆ نمونە 100 تۆمارم هەیە، هەموو تۆمارەکانم لەم بەشە نیشان دەدرێت و دەتوانم بیانبینم. ئەگەر ئێستا بچینە سەر ئەمەلەکە بۆ ئەوەی ڕوونتر بێتەوانێ، چینە سەر داتابەیسەکە و دواتر کرێیت. لێرە لە گروپی فۆرمدا ئێمە کۆمەڵێک ئیشمان هەیە. زۆر جار تۆ لەسەر فۆرم کاتێک کلیک دەکەیت دی ئەکتیڤە، لەبەر ئەوەی یەکێک لە ئەم تەیبڵانەت هەڵنەبژاردووە. ئەگەر یەکێک لە تەیبڵەکان هەڵببژێ، ڕاستەوخۆ ئێرەش ئەکتیڤ دەبێتەوە. جۆری یەکەمیان فۆرمە توانین بەم شێوازە کلیک بکەین و خۆی ڕاستەوخۆ ئەو تەیبڵی کە دەستنیشانت کردووە بۆت دەکاتە فۆرمێکی ئامادەکراو. و هەروەها ئەگەر ئەو تەیبڵە پەیوەندی ریلێشنشیپی لەگەڵ هەر تەیبڵێکی تر هەبێت، ڕاستەوخۆ بۆت دەکاتە گەڵ ئەوە لە ناو فۆرمەکەدا دایدەنێت. بەڵام زۆر جار ئەم تەیبڵە بە پێی پێویست نیە و ئیشەکەی تۆ ناڕوات. بۆیە باشتر وایە کە تۆ ئەم ڕێگەیە بەکارنێنیت و نەودا دەگرین. دەچینەوە کرێت. لێرە بەشێکی ترمانەیە پێ دەوترێ فۆرم دیزاین. فۆرم دیزاین بەکاردێنرێت بۆ دیزاینکردنی فۆرم بە ویستی خۆت و لە ڕێگەی added existing field field list date. واتە بەم شێوازە ئەگەر نەبوو کلیکی لەسەر دەکەیت، ئایا تۆ دەتەوێت ئەم فۆرم دیزاینە لەسەر چ تەیبڵێک دروستکەی؟ بۆ نمونە ئێمە دەڵێین با دیپارتمنت بێ، دیڤایدی دێنین لەگەڵ دیڤ نەیم و دواتر ڤیو دەکەین. بەم شێوازە بۆمان دروست دەبێت. و هەروەها توانین لە ڕێگەی دیزاین ڤیو بگەڕێینەوە. دەتوانین دای بخەینەوە و سێڤی بکەین، بەڵام ئێمە لێرە سێڤی ناکەین. و دواتر جۆرێکی ترمان هەیە لە فۆرمە ئیش پێ دەوترێت بلانک فۆرم. ئەمیش بە هەمان شێوازی دیزاین ڤیوە، بەڵام لە کاتی نیشاندانیدا بەو شێوازە کاتێک دروستی دەکەیت خۆی لەسەر شێوازی layout view ە، واتە لەسەر شێوازی layout view ئەتوانی ئیشی لەسەر بکەیت، یاخۆت دواتر بێتەوە دیزاین ڤیو. بەڵام لە جۆری دووەمدا کە وەک بیرتان بوو فۆرم دیزاین کاتێک دروستمان دەکەین، ڕاستەوخۆ خۆی دەهاتە سەر ئەم جۆرە کە دیزاین ڤیوە. بەڵام وەک گوتمان لە ئەم فۆرمەیاندا خۆی دێتە شێوازی نیشاندانی layout view. تەنها جیاوازیان لە بینی ئەم دوو فۆرمە ئەوەیە. ئێستا ئەگەر ئەمە دابخەمەوە، دەتوانم لێرەدا بە هەمان شێواز زانیاری ئەد بکەم و ئەمە ئەد بکەم و دواتر بێم ڤیو بکەم، بەم شێوازە نیشانم دەداتەوە. دواتر ئەمەش دادەخەمە و سەیڤی ناکەم. ئەوەی کە ئێمە زۆر ئیشی لەسەر دەگەین ئەویش فۆرم ویزاردا. لە ئیمتیحانیشدا زیاتر لەسەر ئەوە ئیش دەکەیت. ئەگەر داوا لێ نەکرا بۆ ئەمانە بکەیت، ئەوە تۆ لەسەر فۆرم ویزارد و ئیشەکانت جێبەجێ بکە. دواتر لێرەدا ئەگە بچینە سەر پرسیارەکانمان، لێرەدا پرسیارێکمان هەیە. دەوترێت create a student registration form columnar type. دەڵێ لە تیکبڵی student registration فۆرمێک دروست کە بەڵام جۆرەکەی با columnar type بێت. بۆیە دەبێت لە ئیمتیحاندا تۆ ئاگاداری جۆری ئەو فۆرمە بی کە داوا لێکراوە. وەک لێرەدا دیارە columnar type، واتە جۆری ئەو فۆرمەی کە تۆ ئیشی لەسەر دەکەیت و داوا لێکراوە. ئەگەر ئێستا بێمە سەر داتابەیسەکەم، دەبینیت لە کرێیت کلیک لەسەر فۆرم ویزار دەکەم و دواتر لە ئێرەدا مادام داوای ستیودنت کراوە
دیم کنیگ لسه تیبلی ستیودن دکم و همو فیل دکانی اد دکم لرگی هم بشوا و یا خود اگر بشه کم نویز دتوانم لرگی سیلکت کردن و وادواته کنیگ لم بشه بشه آزه بیگره موا و یا خود لرگی هم بشوا بیکه موا ناوا ایسا اگر هاتو من نیکز بکم دواتر لیر دا پیم داله چید کولومنر یا خود تابولر یا خود داتاشید یا خود جستیفای و گوتم نه امتحان دا اگر و تی بوی کولومنر تو کولومنر هل دب جری تو و نیکز دکید دواتر لیر پید داله آیا ناوی دنید اگر ناود نا باشه اگر داوی دکرد بوی تو دبی ناوی بنید اگر نا به همان ناوی خوی و کشت بود روز نکد و فنیش که وقت دبینی لیر دا بم شوازار درست بو ایسا با وی سیف بکن کلیک راست و سیف داده گرین بم شوازار سیف ده بیتو و هیچ کشه یکی نبید اگر تو بتوی گرانکاری لسر ام فارم اپ که با جوانکاری ده توانی بیتا دیزاین ویو و لیره ده کاتک دیتا دیزاین ویو ده بینید فارم پی کاتو لسه بشی سرکی که پیده اتره فارم هیدر و دیتیل و هر و ها فورم فوتر بلان فورم فوتر زو بکا دیار نکلی کچب لئیرو که بوشی آزرائی بکشا دروز ده بتوا وروات توانی کومل گورانکایی ده سر که بونمونه امان رنگ که یک کلیک لیرب که و دواتل فورمات ده کلیک ده سر ام بشب که اتوانی رنگ بدی با ام فوترت و هر وحا لیره به هیدرکتی بدیت اتوانی ایشی لسر بکی تو و گورانکایی لسر ام بشش که که تکلیک لیره دکیت ده توانید بونمونه اما ایسا ام رنگا حل دب شیرین واروها دو توانی سیلکتی ام نسینانه یا خود ام فیلدو لیبلانت کید اینجا بیتا و ایرا لیرا اتوانی تر رنگی پیشتوی نسینکا چون بید یا خود رنگی نسینکا خوی چون بید با نمونه لیرا دلین با ام رنگا بید ام شوازه دردکه بید و یا خود دلین با رنگا که رش بید اینجا بول دیدکین و کمالاگ ایش دو توانی تو ایشی لسر بکید واروها لیرا اما تایتل معنی توانی تایتل که به ویسی خود دستکاری بکی تو و رنگ که بگاری با نمونه لیره دا اما دیکی نسبی و دواتر امش دا بین و سره بکلیکی چپ بم شوازه که تک دا چین و دیزاین و لفیو با شوازه رنی دکین دبینی فرم اکمان لم شویا با درست بوا و دواتر سیف دادا گرینو جگیری دکین اما دادا خینو و چین سب سیاری دوام با ویزوتر کاتی لسن نکوشین لیر دا بسیار اکتر معنی پی من دو تره Create a department form tabular type و اتا فرم اک من با دروس کل دیپارتمنت بلام جارکی با تابولر بی به همان شواز دا چین و شونه ایره و کرید دکین دواتر فرم دیزاین ام جاره ان تیبلا کمان حل دب شیرین که دیپارتمنت ها بلام تکای اگه دار با اگل امتحان دا داوال کراب و لکیوری اکتو فورم دروس که او کاتا بیه لیره کیویره که حال ببشهری وقت دبینی ایمه تنها تیبل من هی بوی نسراوه تیبل و نوی تیبلکش نسراوه اگر تو داوال لکره بو لکیویری اوی شب کهید او به همه شوازی اما انجامی بده استامل لسه دیپارتمنت دیکم و هر دو فیلده که دبم و دواتر نیکست دواتر تابولر حال دبشهرم و نیکست دکم و دواتر فینش دکم اصا وقت لپیشتر دا باسمان کرد اگه بین واسه محاضره که لیر دا وطمان لکولمنر فورم دا تنها یک ریزمان نشان داد. اگه بیم واسر ایره لام تیبل من تنها یک فیلد زنیاری بشان دن که ایدی یکه بوشی آزه نوی کیوانه و لازنه مکی سلیمانه بوشی آزه یک زنیاری یک کسی نشان دن بلام لدی پارتمن دا زنیاری ایتی و پی تی و فارماسیش من نشان داد. امش سیف دکین با اوی جگیر بید به همه شواز تو توانی بیت دیزاین ویو و گرانکاری لسر ایشکانت که تو و دستکاری بکید به همه شواز توانی بینی تخواره و اما توزک به شواز لی بکید و هر واحا امش بری تسره و دواتر امانش دستکاری بکید اما ایشی دیزاین خود زیادتر توانی دستکاری بکید و دواتر سیف داده گرین لسر امبشه و جگیری دکین دواتر دا چین سر بسیاری سی من Create a subject form justify type و اتا ام جاره ان لا تیبلی subject form اک دروز دکین که جورکی justify به همان شواز دا چینه و ایره و دواتر دا چینه بشی فورمی زد ام جاره ان تیبلی subject دز نشان دکین و دواتر همو فیلدکانی دا بین ناوه و نیکز دکین
ام جاره جاستیفای هلد بجرین جاستیفایش جوری کی تری فرما وگ لوینه کدا در کتو بو شوازه تو عنید ایشی لسر کی اگا پیوی سپیو و دواتر ناوکی با سبجکت بیو فنیش دکین بم شوازه در دکیوید و دواتر سی بی دکین و امش دادخینه دوائی او پسیاری کی تر من هیا اویش پی من دوتری Navigation and Record Operation زیاد بکن که کاملا بس نیکن با فرمکانی زیاد بکن لیره دا بوم ببسته چین سر عملی کمان و یکی گلا او فرمانی که دا معنوی دیکن و بکلیک راز و دیزاین ویو با شوازه و وگل پسیارکش دا حتو دلیل باتم دای بنی واتا لبشی خوار وی فرمکان دای بنی فرمس واتا فرمکان مبسی لحر سه فرمکه باید که الامتحانش دا اگه در با همیشه انجام بده و ورد با لیره دا چین اصر بشیگ لبشکان که پیده و تری دیزاین و هر وحا کنترول لکنترول دا کمالک ایش من هی یا خود کمالک عملی من هی توانین لسر فرمکه من انجامی بدین اما لیره دا سرطا باسی بوتن دکین و تا دوگمه که تکلیل لسر بشه دکین و لیره کلیکی چپ دزغا دکشین بشیازه لیره امین دوی من بوده که توانه که تیه در ریکورد نافیگیشن هیا و تا بشی یکمی پسیاره که من که نافیگیشن اتوانی تو لرگی ام بشی یکمه و دزنشانی بکید که نساو ریکورد نافیگیشن و اگر تو ریکورد نافیگیشن که نایو نندره بو و تا نیو تبو فایند ریکوردم بو بهینه او که تا تو ده به ام چواره بهینید و تا لد سیم و با خوار و تو توانید بینی تو و درجه که خود ور بگرید اصلا لیره دا اما ام بشه دینین که گو تو فیرز ریکورد و اتا چون با یکم ریکورد با نمونه اگر تو هزار ریکورد تا به لهزار امین بید که تا کلیگ لسر ام بطنه دکی دی تو یکمین ریکورد و نیکز دکیم با شوازه دوی اول لیره پیمان دل آیا او پیکچه یا لبجرید یا خود اول و یا خود تو لرگی براوس و توانید وینه کی تر با دگمکت دابنید وارو عادش توانی بتیکست و عت نایو بنی بلی فیرس ریکورد و عت گو تو فیرس ریکورد چون بو یکم ریکورد بو شازه توانی تو ایشی لسر که یا خود بکردی بنوسید بلام لیر دایما پیکچر کال دب جرین و نیکس دکین تو عت فنش وگ ده بینی لیر ام بطنا اکتیف بو و هر و ها دیمو و سایب بشی بطن و دوگمه یکی تر دینم به همه شواز لنافیگیشن دینم ام جاران ام بشه دینم که چون بو کوتار ریکورد کاتیک نیکس دکم و دواتر لیره دا نیکس به همه شواز فنش دبینی امش زیاد بو به همه شواز دتوانم چندانه یکی تریش بینم دواتر دین سر ام بشه که پیده و تریه گو تو نیکس ریکورد واتر چون بو ریکوردی دواتر اگر ریکوردی یک بم دسمه ریکوردی دو به هوی او بتنوا یا خود اگر لسی بم دسمه چوار بو شوازه نیکس دکم اگر ویستد تیکستی دادنه اگر نه فنش بم شوازه در دکوید با وی که یکانه و جولهی پیده که نسه کی بورد و جاره که تر ام عملی انجام دو دینه و دینه امی کتایی گو تو پریویس ریکورد و تا گرانه و با ریکوردی پیشو تر اگر لرکوردی دو بم دتوانم با وی ام بطنه و بسمه و ریکوردی یک و دواتر نیکز دکین و دواتر فنش بم شوازه توانید ایشی دسر کهید اما وکو جوانکاری توانی بطنکم به جولینی تو و ایشان لسکی با ما بسه سلیکتی هموی دکم و بکی یکان دیهن ما املاو بکی کیبورد و دواتر لا بشی فرمات دا لیره کیویک ستایل من هیا که کمالک ستایلی خیره توانی بکاریم بینی با نمونه من اما حال دبشیرم یا خود ام بشه حال دبشیرم و اروه ها توانم لرگی شیپ و شیوازی ام شیپ بگوارم بونم نه توان بی که ما ام بشه وگ ده بینی اصلا شیوازی که جوانترم پیداوا و اروه ها کات یک دیم ایره و سیف دکم اسمو دیزاین و ویو دکم ده بینی ام بطنانه من هی اصلا من لرکوردی یکم لرگی ام بطنه و اسم رکوردی دو و لرگی امو دیم و یکم و اروه ها لرگی امو دسمه کوتار ریکورد که ریکوردی هشتا و اروه ها لرگی ام بشه و اسمو ریکوردی یکمو که ریکوردی ایدی یکه بمشه از تو توانید ایش کب کهید وارو ها اگه تو لامتحان دا داول لکریابو بو همو یعنی میشه و که تویز ناکا دوباره میشه انجام بدهید و تنها کپی دا که تو ایش کب دادنید
بەڵام بیرتان نەچێ ئەمە تەنها بەشی یەکەمی پرسیاری چوارە مابوو کە ئەویش ناڤیگەیشن بوو. بۆیە بۆم مەبەستە بەشێکی ترمانەیە پێدەوترێت ریکۆرد ئۆپەرەیشن بەتن، و هەروەها لێرەش بە هەمان شێواز دەچینەوە ئێرە. دواتر بەتن دێنین، ئەمجارە کلیکی چەپ دەست هەڵناگرین و دواتر لێرەدا ریکۆرد ئۆپەرەیشن دەستنیشان دەکەین. و هەروەها کاتێک تۆ داوا لێ نەکرابوو ناوی ئەو بەتنادەت بۆ نەنووسرابوو، تۆ ئەم چەندانەیە بێنە کە من دەیهێنم. یەکەمینیان ئەدت نیو ڕیکۆردە، واتە زیادکردنی ڕیکۆردێک بۆ ئەو تەیبڵە یاخود بۆ ئەو فۆرمەی کە تۆ هەتا لێرەدا نێکز دەکەین. و ئایا تۆ چێ هێمایەکی بۆ دادەنی؟ دەتوانی ئەو قەڵەمە دابنێیت یاخود ئەمە، و دواتر نێکز و فینیش دەبینی بەم شێوازە ئەم بەتنە زیاد دەبێت. و هەروەها دەتوانین بینەوە ئێرە و کلیکی چەپ دەست هەڵناگرین، دێنە دووەم دانە. ئەمجارە دیلێت دێنین و دیلێت بۆ سڕینەوەی ڕیکۆردێکە کە تۆ دەستنیشانت کردووە، و دواتر نێکز فینیش دەکەین بەم شێوازە دەردەچێت. بە هەمان شێواز ئەتوانین بۆ دوانەکەی تریش بێنین، بەڵام پێش ئەوە ئاماژە بە شتێکی تر دەکەین کە ئەویش کاتێک کلیک لەسەر ئەم بەشە دەکەیت. ئەگەر هاتوو تۆ ئەمەت ئەکتیڤ نەکردبێت کە یوز کۆنترۆڵ ویزاردسە، ئەو کاتە ئەگەر بەو شێوازە بێت وەک لە ئێرەدا دیارە، واتە ئەکتیڤ نەکردبێت. ئەگەر هاتوو بەتنەکەش کلیکی لەسەر بکەم بەو شێوازە، ئەو ئەمەلیەم نیشان نادا کە ئایا دەمەوێت بچم بۆ چی ڕیکۆردێک، یاخود ڕیکۆرد زیاد کەم یاخود بیسڕمەوە. واتە ئەو ویندۆیەم نیشان نادا. ئەمەش لە ڕێگەی چیەوە چارەسەر دەکرێت؟ لە ڕێگەی ئەم بەشە و ئەکتیڤکردنی یوز کۆنترۆڵ ویزارد بەم شێوازە. و کاتێک بەتن دادەگرمەوە و کلیکی چەپ دەست هەڵناگرم، ڕاستەوخۆ ویندۆکەم ئەکتیڤ دەبێتەوە و دێتەوە. ئەوا دواتر بدەینە ئێرە، ئەمجاریان سەیڤ ڕیکۆرد، واتە خزمکردنی ڕیکۆردەکە. و لێرەدا نێکز دەکەین و فینیش بەو شێوازە. و هەروەها دەتوانین بینەوە ئێرە و سێلێکتی بکەین، دواتر بینەوە ئەم بەشە و ئەندیوش ئەکتیڤ بکەین، بەم شێوازە نێکز بکەین و فینیش. ئێستا بینی ئەم هەشت بەتنەمان هەیە، و هەروەها دەتوانین ستایلی ئەمانەش کۆل بکەین بە سێلێکتکردنی ئەمە. و هەروەها لە بەشی فۆرمات، فۆرمات پەینتەمان هەیە، واتە هەڵگرتنی فۆرماتی ئەمانە بۆ هەر یەکێک لە ئەوانەی تر. و دووبارە کلیک دەکەینەوە و کلیک لە سەم بەشە دەکەین. بەم شێوازە توانی ڕووکارێکی جوان بە ئەو بەتنانە بدەیت کە ئیشان لەسەر دەکەیت. وەک گوتم لە پرسیارداگە داوا کرابوو ناڤیگەیشن دابنێیت، و هەروەها ڕیکۆرد ئۆپەرەیشن دابنێیت. دەبێت ئەم هەشت دانەیە دابنێیت، و هەروەها کۆپی هەموویان بکە بە سێلێکتکردن و کۆنترۆڵ سی، و دواتر هەر یەکێک لە فۆرمەکان بکەوە. بەم شێوازە لە دیزاین ڤیو ئەتوانیت بۆ ئەم بەشەی خوارەوە کە فوتەرە دایبنێتەوە، بەو شێوازە توانی ئیشی لەسەر بکەیت. و کۆنترۆڵ ئێستا دەگرین سەیڤی دەکەین، بەم شێوازە ئەوەی یەکەمیش ئیشی لەسەر دەکەین. و کۆنترۆڵ ڤی بەو شێوازە دایدەنین، و دواتر دایدەخەینەوە و سەیڤی دەکەین، و ئەمیش بە هەمان شێواز. ئێستا هەر یەکێک لە فۆرمەکان بکەمەوە، دەبینی ئەم بەتنانەی تێدایە کە ئەمە بۆ نیو ڕیکۆرد بوو. واتە ڕیکۆردێکی تر زیاد دەکەم بەو شێوازە نیو ڕیکۆرد. ئەتوانم فێرست نەیم و لاست نەیم و هانەش بکەمەوە، و دەتوانم سەیڤی بکەم، و یاخود دەگەڕێمەوە بۆ ئەمەلیەک پێش هەڵەکەم. بۆ نمونە کاتێک هەڵە دەکەم و گوتم ئەتوانم لە ڕێگەی ئەم بەشەوە ڕیکۆردەکەم بگەڕێمەوە، بەڵام ئەمە زۆر جار بەکار نایەندرێت. تەنها تۆ لە ئیمتحان داگەرداوە لێکرا بۆ توانیت بینیت بۆ ئەوەی کە دەرەجەکەت لێ نەڕات. دواتر ئەگەر ئەمە دابخەینەوە، پرسیارێکی ترمان هەیە پێمان دەوترێت کرێیت ئە بلانک فۆرم کۆنتین تری بۆتن فۆر ئۆپنیەن دە ئەبڤ فۆرم یو کرێیت. واتە لە بلانک فۆرمێکدا ئێمە سێ بەتنمان هەبێت کە هەر یەکێک لە بەتنەکان ئەو سێ فۆرمەی سەرەوەمان بۆ بکاتەوە. واتە کاتێک کلیکمان لەسەر هەر بەتنێک کرد، فۆرمێکمان بۆ بکاتەوە. بۆ مەبەستە ئاچینەوە سەر دابەیسەکەمان و دەچینە کرێیت، و دواتر بلانک فۆرم لەبەر ئەوەی وتێتی بلانک فۆرم. و دواتر دینە ئێرە کلیک لەسەر ئەم بەشە دەکەین و دیزاین ڤیو دەکەین. و دواتر دەچینە سەر بەتن و کلیکی چەپ بەم شێوازە دەست هەڵناگرم. لێرە فۆرم ئۆپەرەیشنمان هەیە کە عەملی فۆرمە، واتە ئیش لەسەر فۆرم کردنە. کاتێک کلیک لەسەر ئەم بەشە دەکەین، کۆمەڵێک بەتنی جیاواز کە عەملی جیاوازیان هەیە نیشانمان دەدات. لێرە کلۆز فۆرم، واتە داخستنەوەی فۆرم. کاتێک تۆ ئەم بەشە ئەکتیڤ دەکەیت،
کلیک لسه بطنکه بکی دراسه خو فرمی کتی دایت بود داده خاطه و لیره دا که ایمه پیویس ما پیتی اوپن فرمه واتا که نوی فرمه که تک نیکس دکم و دواته لیره پیم دالت تو کم فرمه دوی بی که توا و نمونه من دلم فرمی ستودنتم دوی و دواته نیکس دکم لیره نیکس عاده تود وکو امیو نیه نیشانه دا یا خود رسمه کتری بود دادنید و یا خود تکستیک دنوسید با نمونه دنوسی ستودنت بم شوازه که تک نیکس دکم و فینش دکم دبینی باق نکم بم شوازه و تو این جوان کاری لسر بکید بم شوازه ایشی لسر بکید و دواتر بطنه کتر دینم لبروی لبسیاره که داداله سه بطن بید با هر سه فارمکه لیره دا کلیه سه فارم دکینه و اوپن فارم و دواتر نیکست ام جاره دلین با سبجکت و نیکست دکین و دواتر نیکست دوی اوه امیج ناو دنین سبجکت و دواتر نیکست دواتر فینش وگ ده بینی بم شیازه در دکوید و گوری دکینه و دوی اوه به همه شواز بطنه که تر ده یعنی کلیکی چپ ده سلناگرین بم شوازه و دواتر دینه بشی فورم اپریشن و دوی اوه اوپن فورم و دواتر لیره نیکست ام جاریان دلین دیپارتمنت بم بکو و نیکست دکینو دواتر نیکست و دواتر تکست ده زنیشان دکین و ام جاره دلین فورمی دیپارتمنت بم بکو اما تنها ناو با بطنکو با جاکر نوی لبطنکانی ترا لیر دا نکس دکین و فنش بمشوازه دکید و کلیکی چپ را دکیشین بمشوازه کات یک من ویو دکم دبینی هر کات کلیک لیسه دیپارتمنت کم راست خو ام فرمی دیپارتمنت هم با دکاتوا و اگر ما داب خموا بیم وصل سبجکت کلیک کم سبجکت هم با دکاتوا و به همه شواز ستودنت هم با دکاتوا اما همو ام وانه بو توانه اکتر بخواتان دست بیرم خواتان لگل.